دایک زۆر کاریگەرێکی زۆر هەیە بۆ تەربێتکردنی منداڵەکان. بۆیە کاتێ نوح بانگی کوڕەکە یەکا و نادا نوح ابنه و کان فی معزلی یا بنی یرکب معنا ولا تکن مع الکافرین قال سئاوی الی جبل. ئەوە تەربێتی دایکێتی وا تەربێتی داوە بە قسەی باوکی ناکە. ئەڕوومە بان شاخێکی بەرز. بەڵام ئەی ئیبراهیم چی بە ئیسماعیل ئەلێ؟ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. دايك شلون تربيتي دا؟ قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. كرم سرت أبرم باو دي بك ويتو قال يلا سفرم أو ملم كرم ولا نجاة ندم نولا بقصيت هناك. أو تربيتي دايك بو من دال أمانتك زور قوري مسؤول لقيامت برامبر أو من دالانا. بويا دايكي كركي نوح أميك ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخل النار مع الداخل. الجنكي لوط بيغمبر سلامي خويل سربي الجنكي نوح بيغمبر سلامي خويل سربي لقيامت بيانا وتري أدي برو جهنم رون يعني كان ناو جهنمو. أما حالي أوانا أي دایکی کوڕەکەی ئیبراهیم کێیە؟ هاجەڕەیە کە بە ئیبراهیم ئەڵێ بۆ لەم سەحرا چۆڵە جێمادێلی ئەمە ئەمری خوایە پێیان ئەڵێ ئا ئەوش ئەڵێ ئیذەن لا یوزەیعونا بڕۆ گومان ناکە خوای پەروەردگار. ئەوش دایکی کوڕەکەی ئیبراهیمە سەلامی خۆیان لەسەر بێ. کۆتا خاڵش براکانم ئەوەیە هەچ منداڵێ بە قسەی دایک و باوکی نەکا وەکو کوڕەکەی نوحی لێ دێ. هەچ منداڵێ بە قسەی دایک و باوکی نەکا ئەوە بە هیلاکە ئاچێ لە دنیا بەخوا خەسارەت من دەبێ وەڵڵا نەدامەتە بێ. بەڵام دایک و باوکی چاکە ها دایک و باوکی چاک نەک دایک و باوکی ڕێ لە کوڕ بگرێ نەیە لێ تەعاتی خوا بکە و نەیە لێ بچێ بۆ مزگەوت و نەیە لێ بچێ بۆ حەلەقەی ذکر و بۆت بۆ خوێندنی عیلم نەکە و باوکانە. وەلەدین و وەلەدین ساڵحین یەدعو لە باوکەکە هانی کوڕەکەی دابێ بۆ کردەوەی چاک ئەمجا کەو کاتە ئیسفادی بۆی هەبێ. بەڵام هەچ کوڕێک هەچ کچێک بە قسەی دایک و باوکی خۆی نەکا او خسارت من دا او تا کوڕەکەی نوح سلامی خوای لەسەر بێ جوابی باوکی ناداتەوە. بەڵام بە هیلاکە چوو وە چەنەها کوڕژێ کە جوابی دایک و باوک نادەنەوە خەریکی مخدرات خواردنە و لە سژ ناکەوتە و خەریکی زیناکردنە و خەریکی عارە خواردنەوەی و شەو نازانی کەی دێتەوە و خەریکی پەرژینی قایم بێ لە ڕووتان هەزار ئیشێکی خراپە و هاوڕێی خراپ لە دوایە نەدامەن دێنێ و هەرچیەکەن بە قسەی دایک و باوکتان بکەن لە تاعەت و لە چاکە یا لە قسەیان دەرمەچن وكو خواي پرورد قال لأدنى كلمة لقرآن فرمي فلا ولا تقل لهما أف أف بران بريان نكن مقيد بن أف بران بر دايكو باوتان نكن تجا قصي خرابو قصيان بشيني تو دنگ برزوكي بسريانو ليان أما هموي تو ربون غزبي خواي لسرا رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء إن الله وملائكته يصلي